لە کوردستان بە گشتی و لە دەڤەری سۆران و دەوروبەری بە تایبەت دادگاکان پشتگوێ خراون هیچ گرنگێکیان پێ نەدراوە. هەڵبەت سنووری سۆران و دەوروبەری لە چوار قەزا و 13 ناحیە پێک دێت کە بریتین لە قەزاکانی سۆران، ڕواندز، چۆمان، مێرگەسۆر. تێکڕای ژمارەی دانیشتوانیان زیاتر لە 350 هەزار کەس دەبێت و لەم سنوورەدا پێنج دادگا بوونی هەیە و لە ئێستادا بە هەر پێنج دادگاکە چوار دادوەر کاروباری دادگاکان بەڕێوە دەبەن کە ئەمەش گرفتی گەورەی دروست کردووە لە یەکلاییکردنەوەی داواکان و ڕاپەڕاندنی کارە یاساییەکانی هاوڵاتیان، هەر بۆ ئەم مەبەستەش وەک رێکخراوی پڕشنگ بۆ پرسە یاسایی و کۆمەڵایەتییەکان لە چەند خاڵێکدا بەیاننامەیەکی ناڕەزایی سەبارەت بە خراپی ڕەوشی دادگاکان دەخەینەڕوو. خاڵی یەکەم، دادگای بەرایی سۆران کە پێشتر سێ دادوەری هەبوو بۆ ڕاپەراندنی کێشەکانی باری کەسی بەرایی لێکۆڵینەوە کەتن، کەچی لە ئێستادا تەنیا یەک دادوەر ماوە، بەهۆی ئەوەی دادوەرێک ڕاژەکەی گواستراوە بۆ دادگای دەشتی هەولێر و دادوەرەکەی تریش دەستی لەکار کێشاوەتەوە لە بەرواری 23 پێنج تاوەکو ئێستا هیچ دادبینێک لەم دادگا بەڕێوە نەچووە و گشت داواکان دواخراون. یەکلاییبوونەوەی لەم دادگا ساڵێک و نیو بۆ دوو ساڵ دەخایەنێت. دوو، بە هەردوو دادگاکانی ڕواندز و چۆمان یەک دادوەر کارە یاسایەکان ڕادەپەڕێنێت کە هەفتەی دوو ڕۆژ لە هەر یەک لەم دوو دادگایە دەوام دەکات کە ئەمەش بۆتە هۆی تاخیر یەکلابوونەوەی داواکان و وەستاندنی بەشی زۆری کارە یاسایەکانی هاوڵاتیان. سێ، هەر پێنج دادگاکە بەدەست کەمی فەرمانبەرەوە دەناڵێن و لە کاتێکدا چەندین فەرمانگەی تری یاسایی لەم دەڤەرە هەیە لەبەر زۆری ژمارەی فەرمانبەرانیان دەوامەکانیان کردووەتە تەناوب و بە نۆرە دەوام دەکەن. چوار، لە ڕووی بینایەوە، گشت ئەم دادگایانەی ئەم دەڤەرە کە ئاماژەمان پێدا بینایەکان کۆن و بچووکن بە هیچ جۆرێ شێوەی دادگا نادەن، تەنانەت دادگا هەیە ژووری دادبینی پێشتر شوێنی پزیشکی بووە. هەر بۆیە ڕایدەگەیەنین پێویستە هەرچی زووە لایەنی پەیوەندیدار چارەسەری گرفتەکانی ئەم دادگایانی ئەم دەڤەرە بکات.